لە ڕۆژی جیهانی منداڵاندە سەنتەری چالاکی گەنجانی دەربەندی خان دووەمین ساڵی فێرگەی وەرزشیان بۆ منداڵانی ئارەزوومەندی شارەکە کردەوە. فێرگەی 150 مناڵە خۆ دەگرێت، دابەشکراون بەسەر چوار ئاستا بە شێوازێکی ئەکادیمی، بە شێوازێکی زۆر دروست لێرنە پەروەردە دەکرێن، پەروەردەیەکی دەرونی و تەندروستیان ڕاهێنان ڕۆژانە مەشقەکانیان ئەنجام دەدەن بە هەوڵ و ماندووبوونی هەموو لایەک تەجهیزاتی تۆپی پێ لە فانیلە لە شۆرت لە گۆرەوی لە زۆر لە تۆپ لە زۆر شتێکیان بۆ دابین دەکرێت. ئەمەش بە هیواین دەرفەتێک بێت بۆ ئەوەی لەم فێرگەیەدا چەندین گەنجی بەهرەمەند پێبگات لە داهاتوودا خزمەت بە دەربەنی خان و خزمەت بە هەموو کورسان بکەن. بۆ ئەوە هاتوون کە فێری یاری بووم کە بۆ ئەوەی کە لە داهاتووە منیش بتوانم کەسانی دیکە فێری یاری بکەم. فێری یاری بم لەبەر یاریزانێکی زۆر جوانبی هەرەمومان هەمومان ببین بە مامۆستا بۆی فێری یاری بم و کە گەورە بووم فێری کەسانی دیکە بکەم. لەو فێرگەیەدا زیاتر لە 150 فێرخواز بەشدارن و 7 مامۆستا بە شێوەیەکی خۆبەخش ڕاهێنەرایەتی فێرخوازان دەکەن. سیروان سەعید، کەناڵی ڕێگا، دەربەندی خان.